پێشینەی مێژوویی سەما لە ئێران بە پێی بەڵگەنامە مێژوویەکان و شوێنەوارەکانی سەر کلێنەکان، دەرخەری مێژوویی 5000 ساڵەی سەمایە لە ئێران. ئەو تەشک و فۆرمانەی لە سەر دەفرە کلێنە مێژوویەکان بینراون و وێنەی مرۆڤگەلێکن کە دەست لە ناو دەستی یەکدی و بە دەوری دەفرەکاندا نەخشێنراون و دەکرێ وای تێبگەین کە سەماکەرن خەریکی سەمای بە کۆمەڵن و دەفرەکانی خۆشیان بەم وێنانە دەنەخشاند. ئەو جووڵە بازنەییە و دەست لەناو دەستە باس لە جۆرێک یەکڕیزی، هاوکاری، شادی و سوپاسگوزارییە کە بۆ دەستکەوت و بەرهەمە کشتوکاڵی و ئاژەڵدارییەکان لە ژیانی ڕۆژانەیاندا پێوەی سەرقاڵ دەبوون. ئەگەر بۆ پێشینەی سەما لە ئێران بگەڕێین، بە دیاریکراوی مێژووی سەما لە ئێران لێرەوە دەست پێ دەکات، سەما ناوچەیەکانی ئێران. من عالیە فروغیم، لەدایکبووی 1952 م. من جەهانسوز فولادیم، لەدایکبووی ساڵی 1947. ساڵی 1967 چوومە پەیمانگای هونەرە جوانەکان. من ناوم فەریدەیە، فەریدە هالی، لەدایکبووی 1949، تاران. نادر ڕەجەبپوورم، لەدایکبووی سێ ی سێی 1953. من ئەسغەر فەریدی ماسوولەم. لەدایکبووی ساڵی 1952 م. لە ساڵی 1968 ەوە چوومەتە نێو ڕێکخراوی نیشتیمانی فۆلکلۆری ئێران. یادی بەخێر. دامەزراوەیەک هەبوو بە ناوی دامەزراوەی بونیادی پەهلەوی کە ئێستا کراوە بە بونیادی موستەزعەفان. ئەمانە کۆبوونەوە و بڕیارێکیان دەرکرد و بەرپرسیاری بڕیارەکەیان دا بە هاوسەری محەمەد ڕەزا شا. ئەو ئەم دامەزراوەیی خستە گەڕ و خۆی بوو بە سەرپەرشتیار بە ناوی بناغەداڕێژەری کارەکە. من کاتێک چوومە هونەرە جوانەکان ساڵی 946، لەگەڵ مامۆستا زۆر بەرزەکانی ئەو کاتە کە ئەگەر کێشە نەبێ ناویان بەرم، بەڕێز دوکتۆر نەیر سینا، بەڕێز دوکتۆر نیشان، دوکتۆر زوکا کە ئەگەر لە ژیاندا ماون خودا بیانپارێزێ و ئەگەر کۆچیان کردووە خودا لێیان خۆش بێت. و ڕاهێنەرێکی بیانیمان هەبوو بە ناوی ڕۆبەرت دوباران کە ئەو با بڵێم ڕاهێنەری جووڵە بوو. با ناوی سەما نەبەم، ڕاهێنەری جووڵەکان بوو. ئێمە ساڵی 1970 پاش سێ ساڵ خوێندن خوێندنمان تەواو کرد. ئەو کاتە بڕوانامەی سەروو دیپلۆمیان پێداین. پاشان کاتێک من دیپلۆمم وەرگرت، بڕیارم دا بڕۆمە زانکۆی هونەرە جوانەکان. بەڵام ئەوەندە کارەکانمان باش و جووڵەکانمان بۆ ئەو کەسانە سەرنجڕاکێش بوو، کاتمان نەبوو بچینە زانکۆ. چونکە بەردەوام سەرقاڵ بووین بەرنامەمان هەبوو یان لە تەلاری ڕوودەکی ئەو کات کە ئێستا تەلاری وەحدەتە مەشغوڵی کار بووین سەرگەرمی کار بووین یان بەرنامەمان هەبوو یان خەریکی پرۆڤە بووین واتە هیچ کاتمان نەبوو بچینە زانکۆ. هەندێ جاریش ئەگەر کەسێک دەیویست خۆی بچێتە زانکۆ، زانکۆکان ڕاسپێررابوون ئەو کەسانە وەرنەگرن. کۆمەڵێک وانەی قورسمان هەبوو وەک جوانناسی، جوگرافیای سروشتی، جەستەناسی، لەشناسی، ڕەنگناسی، ئەدەبیاتی فارسی لە ئاستی زۆر باڵا. ئەوانە ڕۆڵیان هەبوو لە پێگەیاندنی ئێمە. زۆر باش توانیان پەروەردەمان بکەن، بەتایبەت کە خۆیشمان تامەزرۆی ئەو کارە بووین. پشتیوانی ئەم بابەتەش چونکە پشتیوانێکی زۆر بەهێز بوو، دەیانویست ئێمە پەروەردە بکەن بۆ ئەو مەبەستە. واتە ئێمە کاتێک خولەکانمان تەواو کرد هەموومان چووینە نێو سیستەمێکی تایبەتەوە بۆ کۆمەڵێک کاری تایبەت. کە هەر کاتێک ئەگەر لە شوێنێک دەیانویست کولتووری ناوچەیی ئێران نیشان بدەن لە دەرەوەی وڵات ئێمەیان دەنارد. وەک ئێستا کە گرووپەکانی میوزیکی سوننەتی دەیکەن. یەکێک لە ئامانجەکانی ئەو قوتابخانەیە ئەوە بوو کە بە تارانەوە نەوەستێ، لە سەرانسەری ئێرانەوە لە خێڵەکان و کۆچەرییەکان، لە هونەرمەندە ناوچەیەکان چەندە سوودمان وەردەگرت و بەڕاستی مایەی شانازیمان بوون ئەو کەسانەی کە ئامێرە ناوچەیەکانیان دەژەند زۆر کەڵکیان لێوەردەگیرا لە ئەزموونەکانیان، ئەو مامۆستا فەڕەنسییە زۆر سوودی لێ دەبینی و هەموو ئەو سەمایانەی دروست بوون و ئەو جووڵە ڕێکانەی وەک بالێ لە ڕاستیدا ئێمە وەک وەرزشێک ڕۆژانە ئەنجاممان دەدا. لە هەر ساڵێکدا بەرنامەیەک دەچووە سەر شانۆ کە بەڕاستی بە هەوڵی نزیکەی سەد قوتابی و مامۆستا و بەلانی کەم 20 کاژێر پڕۆڤا لە هەفتەیەکدا بەرهەم دەهات. ئەوە نەبوو تەنیا شاییەک یان ئاهەنگێکی لەدایکبوون بێت، ئەوە دەبووە هۆی ئەوەی کە کاتێک بەرنامەکە لە تەلاری ڕوودەکی دەچووە سەر شانۆ، بێجگە لەو کاتانەی لە بەردەم سەرانی وڵاتان پێشکەش دەکرا، خەڵکی ئێران و خەڵکی تارانیش دەهاتن بۆ تەلارەکە و دەبوو بە فێربوونێک لە کلتوری خۆجێیی شارەکانی دیکەش. بەڕێز ڕۆبەرت دوباران چونکە فارسیشی باش نەدەزانی، نەیدەتوانی بە خێرایی فێر ببێ. بۆ نموونە ئێمە چووین بۆ لوڕستان کە سەمای لوڕی فێر ببین بە خێرایی. کامێرەمانێک، دەنگهەڵگرێک لەگەڵ دوو سەماکەر، کە زۆربەی جار من بووم، زۆر جار بەڕێز ڕەجەب پووریش لەگەڵ ئێمە دەهات. واتە من و ڕەجەب و کامێرەمان و دەنگهەڵگر و دووباران پێکەوە دەچووین. ئێمە دەچووین لەگەڵ ئەوان سەمامان دەکرد. خولمان دیبوو، کارەکانمان کردبوو، شارەزا بووین چۆن قاچ دادەنێین، دەچووین لەگەڵ ئەوان سەمامان دەکرد. کاتێک لەگەڵیان سەمامان دەکرد باشتر ڕادەهاتین کە جووڵەی دەستیان چۆنە، جووڵەی قاچیان چۆنە. ڕۆبەرت دوبارانیش بەس ئێمەی دەنارد کە ئەو جۆرە جووڵانە فێر ببین. کاتێک دەهاتینەوە بۆ تاران، ئەو سەرپەرشتی دەکرد و ئێمە ئەندامانی دیکەمان فێر دەکرد کە ئەم ڕیتمە هی ئەم لاقەیە، ئەم جووڵەیە هی ئەو لاقەیە، ئەمە هی ژنانە یاخود ئەمە هی پیاوانە، ئەم ناوچەیە ئاوا سەما دەکەن. ئەوان ئێمەیان بانگێشت دەکرد بۆ هەر شوێنێک کە شا دەچوو بۆ بەرنامەیەک و دەیویست خۆی بنوێنێ ئەم تیمەی لەگەڵ خۆی دەبرد چونکە ئەم تیمە زۆر باش دەیتوانی کاری چەندین ناوچە پێشکەش بکات و هەمیشەش بە دەستی پڕەوە دەگەڕاینەوە. یادگاریەکی زۆر خۆش کە بۆ من خۆشە بەڵام ڕەنگە بۆ کەسی تر سەرنجڕاکێش نەبێ ئەوە بوو من و ڕەجەبپوور سەمایەکی جوانمان لە باڵیۆزخانەی ئەمریکا ئەنجامدا لە بەردەم سەرۆکی ئەمریکا فۆرد و هاوسەرەکەی هەروەها شای ئێران و هاوسەرەکەی. سێ مەتر لێیانەوە دوور بووین. سەماکەش هی ناوچەی توربەت بوو کە داربازییە، بەڵام داوایان لێکردین بە شمشێرەوە سەما بکەین. دوو شمشێر بە دەستی منەوە بوو، دوو شمشێریش لە دەستی ڕەجەب پوور. زۆر بە هەیەجان بووین. چونکە مەوداشمان کەم بوو، هەیەجانەکەی ئێمە زیاتر بوو بۆ جوڵەکردن و خۆ نواندن. ماوەی سەماکە چوار خولەک بوو، چونکە ئۆرکێسترای زیندووش لەوێ بوو لەگەڵ ئێمە دەجوڵان. ئێمە کەمێک زیاتر سەمامان کرد و زیاتر وزەمان لەسەر دانا. لە جوڵەیەکدا کە ڕەجەبپوور دوو شمشێرەکەی بەرز دەکردەوە و دەیدان لە شمشێرەکانی من، من دادەنیشتم و بەم شێوەیە ڕامدەگرت. پێشەوەی دانیشم، ئەو شمشێرەکەی هەڵخست. من تا هات بیگرم ئەوەندە توند لێیدا شمشێرەکانی من جیا بوونەوە. هەروەها شمشێرەکە جلەکانی منی دڕاند. نووکی شمشێرەکەش کەمێک سنگی منی بریندار کرد. بەڵام چونکە خوێنی لێهات هەموو ئەوانەی لەوێ بوون زۆر هەراسان بوون کە داخۆ چی ڕوویداوە چونکە خوێنی لێهات. منیش هەر بەردەوام بووم و لەبەر ئەوەی دەجوڵام جلەکانم زیاتر خوێناوی دەبوون. کاتێک هاتمە پشتی شانۆ یەکەم کەس کە هات بۆ پشتی شانۆ لە منی پرسی شا بوو وای زانی تا خوارەوە هەڵدراوە من جلەکەم لادا وتم نا بەس ڕووکەشە جا من بڕیار بوو دوو سەما نمایش بکەم لەوێ دوو کاری سۆلۆ پێشکەش بکەین. هەر لەوێ وتی کاکە تۆ دەتوانی بەردەوام بی؟ وتم بەڵێ. من جلەکانم گۆڕی و ڕەجەبپووریش جلەکەی خۆی گۆڕی. چووین ئەم جارە بە دار سەمامان کرد. دیسان ئەوەندە هەیەجانمان هەبوو حەزمان دەکرد خۆمان بنوێنین. من وەها لە دارەکەی ڕەجەبپوورم دا، دارەکەی ڕەجەبپوور شکا، پەڕییە ئەولا. هێندە هەیەجانێکی سەیر و سەمەرە لای ئەو کەسانە دروست بوو کە بابە ئەمانە گاڵتە ناکەن وا دار لێدەدەن. سەرۆک فۆرد زۆر کەیفی بە کارەکە هات. ئەوەندە کەیفی پێ هاتبوو کاتێک تەواو بوو هات بۆ شوێنی جل گۆڕینەکانمان. هات لەوێ تەوقەی لەگەڵ من کرد، تەوقەی لەگەڵ ڕەجەبپوور کرد. زۆر سوپاسی کردین و بۆ من ئەوە خۆش بوو کە بە هەردووکمان توانیبوومان شتێک بە ئەمریکیەکان بگەیەنین کە ئەمە کولتووری ئێمەیە، ئەمە هونەری ئێمەیە، ئەمە کاری ئێمەیە. پێویستیش نەبوو ئەوە بکەین، بەڵام هێندە خۆمان تامەزرۆ بووین و توانیشمان، ئەوەش ڕێکەوت بوو. هەم شکانی دارەکە هەم بەرکەوتنی شمشێرەکە لە سنگی من. یەکەم ئەوەی کە لە ڕوانگەی کۆمەڵگا بەرامبەر بە سەماکردنی کچ زۆر لە خوارووە بوو. ڕوانگەیەکی باشیان بەرامبەر بەو شتە نەبوو. ئەگەریش هەبوو زیاتر لای کەسانی وەک ئەرمەنییەکان و ئاسوورییەکان و کەمینە ئاینییەکانی نێو ئێران بوو. ئەوە بۆ ئێمە کێشەیەکی وا نەبوو. لە ڕوانگەی خێزانەکانمانەوە هیچ بەربەستێکمان نەبوو، تەنانەت باوکم پێداگیریش بوو کە دەبێ کچەکەم بچێتە خولی سەما بۆ ئەوەی گەشەکردنی هاوسەنگ بێ، جەستەی ڕێک بێ و باڵا و جووڵەکانی جوان بێ. من مەحموود سەحراییم، لەداکبووی پێنجی نەورۆزی ساڵی 1950 لە شاری بروجێرد. ساڵی 1967 بانگەوازنامەیەکمان بینی کە شوێنێک بە ناوی ڕێکخراوی نیشتیمانی فولکلۆری ئێران بۆ کۆکردنەوە و ڕاگەیشتن. بە کاروباری گۆرانی و سەما ناوچەییەکان دامەزراوە. ئێمەش پێنج شەش کەس بووین لەو دۆستانەی کە پێکەوە بووین. لە بروجێردەوە هەستاین هاتین بۆ تاران. ناومان نووسی و دواتریش پاش دە پانزە ڕۆژ و تاقیکردنەوەی زۆر سێ کەسمان وەرگیراین. کە خودا لێخۆش بێت بەڕێز ئەحمەد عەلی مەدەدی یەکێک لەو سێ کەسە بوو کە یەکێک لە پلە بەرزترین و باشترین سۆلیستەکان و ئەندامانی گرووپی فۆلکلۆر بوو. بەهەرحاڵ سێ ساڵێک لەوێ خوێنمان. لەو سێ ساڵەدا دەچوونە هەندێ سەفەر بۆ پارێزگە جیاجیاکان بۆ توێژینەوە. پاشان هەندێ بەرنامەشمان پێشکەش کرد. لە ساڵی دووەمی خوێندنەوە لە تەلاری ڕوودەکی ئەو کاتە، ساڵی 1970، من خوێندنم تەواو کرد. بە خۆشحاڵییەوە بە پلەی بەرزی یەکەم گرووپی دەرچووانی ڕێکخراوی فولکلۆر. ئەو کاتانە من زۆر هۆگری وێنەگری بووم. هەمیشە کامێرەیەک بە شانمەوە بوو. زۆربەی وێنەکانی ڕێکخراوی فولکلۆر، ئەو وێنانەی بۆ هاوڕێیان دەمگرت بۆ یادگاری و ئەوانە. ئەمەیان وێنەیەکە لە بەردەم باڵەخانەی ڕێکخراوی فولکلۆر ئەندامەکان خەریکن دەچن. ئەمە سەفەری توێژینەوەیی بۆ کوردستان بوو. بە خۆشحاڵییەوە لە ساڵی دووەمی خوێندندا بووین پێم وایە کە بەرنامەیەکمان لەسەر توربەت جام ئامادە کرد. سەماکانی توربەت جام بۆ پێشکەشکردن لە تەلاری ڕوودەکی. ئەمەش بوو بە دەرفەتێک کە ئێمە زۆربەمان خانەوادەی خۆمان بانگێشت کرد بۆ بینینی ئەو بەرنامەیە. کاتێک کە هاتن لە لایەکەوە شکۆی ئەو سەردەمەی تەلاری ڕوودەکی کە بە ڕاستی شتێکی بێ وێنە بوو. لە لایەکی دیکەوە شێوازی ئەو سەمایانە بوو کە هەر ڕوانگەی ئەوانی سەبارەت بە وشەی سەما گۆڕیبوو. چونکە تا ئەو کاتەی جۆرێکی دیکە بیریان لە سەما دەکردەوە و بە شتێکی دیکەیان دەزانی. کاتێک هاتن ئەو جووڵانە و ئەو جوانییەیان بینی، بەرەبەرە ئیتر ئێمەیان قبووڵ کرد. باسی توربەت جام کرا. پێویستە ئەوەش بڵێم لە هەمان ساڵدا، نازانم چۆن چۆنی فیلمێکی ئەو سەمایەی توربەت جام کێ و چۆن گرتبووی و ناردبوویان بۆ فیستیڤاڵێک لە مۆنتڕیاڵ و سەرەڕای ئەوەی کە ئەو فیلمە وەک هەتیو چووبووە ئەوێ و هیچ پشتیوانێکی نەبوو و ڕکابەرەکانیشی گرووپ بوون کە خۆیان لەوێ ئامادە بوون، کەچی سەما ناوچەیەکانی توربەتجام وەک باشترین سەمای ناوچەیی ئەو ساڵەی جیهان هەڵبژێردرا. ئەم باڵەخانەیەی لە پشتی منەوە دەیبینن تەلاری ڕوودەکی پێشوو، تەلاری وەحدەتی ئێستەیە و. ساڵی 1969 بۆ ئەوەی ئێمە تەلار و هۆڵێکمان لە ئاستی ستاندەرە جیهانییەکاندا بێ کە لە نێویاندا ئۆپرا و بالێ و ئۆکسترا سەمفۆنیک و سەما ناوچەیەکانی ئێرانی تێدا نمایش بکرێت، دەبوایە شوێنێکی وەهامان ببێ کە بەداخەوە نەمانبوو. لە ساڵی 1969 ئامادە کرا بۆ کرانەوە. ئێمە لەوێ لە ڕێوڕەسمی کرانەوەیدا بەرنامەمان نمایش کرد. بەڵام ئێستا ئێمە موڵەتمان پێ نادرێ بچینە ناوی و من تەنیا دەتوانم لە دەرەوە پیشانتانی بدەم کە ئەو نهۆمی هەشتەمە ڕێستۆراندی باڵەخانەکە بوو کە بۆ میوانداریکردنی میوانەکان و خوارەوەشی هۆڵی نمایش بوو. هەندێ بەشی بۆ جلگۆڕین و بەشی بەڕێوبردن هەبوو. بە گشتی کۆمەڵگەیەکی تۆکمە بوو بۆ نمایشکردنی بەرنامەکان لە تەلاری ڕوودەکی ئامادە کرابوو. تالار رودکی یکی از صدها مؤسسات نوبنیادی است که به مناسبت تاجگذاری اعلی حضرتین گشایش می‌یابد. وزارت فرهنگ و هنر برنامه های هنری تالار رودکی را با اثر پرشکوهی از فردوسی به نام زال و رودابه و اپرای جشن دهقان آغاز می کند و هنرمندان به حضور اعلی حضرتین معرفی می گردند. من ئێستا دەمەوێ ئەوە بڵێم، من کە هەر لە دوای هەمووانەوە بووم، واتە لە پاش گشتتانەوە بووم، ئێستا هەر ئەو چوارجوڵەیە دەزانم کە ئەو کاتە یان لە تۆ فێر بووم یان لەوانی دیکە و لەم سەمایانە هەموو خەڵک لە هەر کوێ سەمام کردووە ئەوەیان ناسیوەتەوە کە ئەم جوڵەیە هەر هەڵخستنەوە داخستنەوە نییە. خۆ تۆ خولت بینیبوو. بڕوانە ئاخر من لە نوور بووم یانی من بەڕاستی سفر بووم لە پاش هەمووتان بووم. من مەبەستم ئەوە نییە. بڕوانە شتێک هەیە. مەبەستم ئەوەیە چوار ساڵە ئێمە چووینەتە پەیمانگا. ئەرێ ئەرێ. گوێ بگرە خاتوون گوێ بگرە ئێمە چوار ساڵە چووینەتە پەیمانگای هونەر و خوێندوومانە. ئێ هێندە وانەمان وەرگرتووە ژمارەیان زۆر بوو. ڕاستەکەی وایە. وانەی جوڵەمان هەر زۆر بوو بەڵام وەکو ئێستا نەبوو کاتێک دەستمان بە کار کرد من عاشقی ئەو بەڵێ کارە وا بووم. بوو منیش هەروەها منیش من زیاتر حەزم لە ئاواز بوو. نانا تۆ گوێ ناگری هەر قسە دەکەی گوێ بگرە لەبەرئەوەی عاشقی کارەکەمان بووین لەم وڵاتە ماینەوە بەدبەختیەکانمان کێشا چارە ڕەشیمان بینی چووینە زیندان سەرکوتمان بینی لە پێناویدا وەستاین و ئێستا توانین قسە بکەین. ئێمە گروپێک بووین پاش شۆڕش وتیان ئێوە ئەوەن و ئێوە فڵان، نەیاندەزانی چیمان لێ بکەن، چونکە ئێمە بە فەرمی دامەزرابووین و پۆستی دیاریکراومان هەبوو بە ناوی سەماکار، پۆستەکەی ئێمەیان گۆڕی بە ئەکتەر، واتە گۆڕیان. پۆستی سەماکار تێکدرا و پۆستەکە کرا بە ئەکتەر. ئێمە چووین بۆ دامەزراوەی شانۆ. بە بڕوای من یەک دوو ساڵ پاش شۆڕش ئێمەیان لە وەزارەتی فەرهەنگ و ئیرشاد دەرکرد. وتیان چونکە ئەمانە سەما دەکەن. کۆمەڵێک سەماکاری بالێریان هەبوون لە بەریتانیا و ئەڵمانیا و فەرەنساوە هاتبوون. ئەوانەیان هەموو دەرکردن و ڕۆیشتن. گوتیان ئێوەش بۆتان نییە ئیدی سەما بکەن و ئێمەش ئیدی سەمامان نەکرد. نەک هەر سەمامان نەکرد، ئێمەیان دەرکرد. من بووم بە شۆفێر و کاری تاکسیم دەکرد. کاتی شەڕ من هەر خەریکی کاری تەکسی بووم و بژێوی ژیانم پێ دابین دەکرد. گوتیان یەک کەستان بێتە سەر کار، گوتم بۆچی؟ ئێمە هەردووکمان سەماکارین و هەردووکمان فەرمانبەرین. وتیان نا، ئەمە زۆر سەیرە کە بۆتان دەگێڕمەوە. وتیان یەکێکتان. وتم نا و ئەو شتانە. دوای ئێمە چووین بەڵگەی تەڵاقمان هێنا لەبەردەمیان داماننا. وتمان باشە ئەگەر وایە باشە ئێمە تەڵاق وەردەگرین ئیتر ئەوسا هەردووکمان دێینە سەر کار وانییە؟ لەناکاو شل بوو. ئەوەی کە وای بە من وتبوو شل بوو. وتی یانی چی، ئەمە یانی چی؟ وتم ئێوە خۆتان بە ئێمە دەڵێن یەکێکتان دەبێ بێتە سەر کار، چونکە ژن و مێردن. وتم باشە ئەگەر لەبەر ئەوەی ژن و مێردین دەبێ یەکێکمان کار بکا. دەی باشە ئێمە جیا دەبینەوە و ئیدی هەردووکمان دێینە سەر کار. هیچی تێناچێ سبەی دەیبەم مارەی دەکەمەوە و ببڕێتەوە. گیریان کردبوو. ئەمە لەو شتانەیە بە تایبەت بەو کاتانە تێیدا مانەوە و ئێمەیان هێشتەوە. دواتر کەسێک بوو بە وەزیری ئیرشاد کە وەک بەڕێز خاتەمی بوو لەو جۆرە کەسانە چوون بۆ لای پێیان وت کە کۆمەڵێک هونەرمەند هەن کە ملیاران تمەن بۆ ئەوانە خەرج کراوە. ئەمانە هونەرمەندن و لە هەموو جیهاندا بەرنامەیان نمایش کردووە. ئێستە ملیاران نا، ئەو کاتە ئەوەندە دەبوو. دواتر دیسان ئێمەیان گەڕاندەوە بۆ وەزارەتی فەرهەنگ و ئیرشاد. دیسان لە سەرەتاوە دایانمەزراندینەوە. واتە سەرەتا دەریان کردین و دواتر زانیان ئێمە زۆر تاغوتی نەبووین، زۆر کوڕی خراپ نەبووین، دووبارە کە ئێمەیان دامەزراندەوە وتیان ئیدی بۆتان نییە سەما بکەن. دەبێ بچنە کاری شانۆگەری و ببنە ئەکتەر. پەیمانیان پێ واژۆ کردین کە ئیدی سەما ناکەین. چ پەیمانێک! چ پەیمانێکی قێزەون! پێیان وتین کە ئێوە ئیدی بۆتان نییە سەما بکەن. من بڕوام وایە کە تۆ ئەگەر لە هەر حکومەتێکدا ڕاستگۆیانە و دروست کار بکەیت و بە دڵ کار بکەی سەرکەوتوو ئەبی. من بەڵێنم دابوو، ئەو کاتە لە ساڵی 1981 بەڵێنم بە هاوسەرەکەم دا کە من تا ساڵی 87 هەوڵ دەدەم لە دەستی سەرۆک کۆمار یان ئیمام خومەینی سوپاسنامەیە وەربگرم. بەڵێن دەدەم. دەزانی بۆ؟ لەبەر ئەوەی کە نیازم ئەوە بوو خۆم نزیک بکەمەوە و بڵێم بەڕێز ئێمە ئەوە کارەکانمانە. بەڵکو هەلێکمان بۆ بڕەخسێنن بتوانین کار بکەین. کە چووبووم بۆ شەڕ، خۆ من نەمدەتوانی چەک هەڵبگرم و تەقە بکەم. هەر لێم نەدەزانی، ئەوە ئیشی من نەبوو. دەچووم لەو شوێنانە کە سەربازەکان کورد بوون، وەک ئیلام، 20 دانە کوردم لەوێ دۆزیبوویەوە کە سەربازی شەڕ بوون. شەو دەهاتنەوە و ماندوو بوون و وەڕس بوون. بۆ ئەوەی ورەیان پێ بدەم، ئەوانەم کۆ دەکردەوە و سەمام پێ دەکردن، جووڵەم پێ دەدان. ئەو شادییە بۆ ئەوان زۆر باش بوو، وزەی باشیان لێ وەردەگرت. ئەرێ، نەشمان دەزانی ڕۆڵ ببینین، بەڵام فێریان کردین. بەڕێز ئەمین تارۆخ هات فێری دەکردین، خودا لێی خۆش بێ، بەڕێز ئەمیر ئاغالوو، بەڕێز خوسرەو شەکیبایی، کێی دیکە خودایە هاتن فێریان کردین کە چۆن کاتێک سەما دەکەین ڕۆڵیش ببینین. ئێمە سەبارەت بەم بابەتە فێری کاری ئەکتەریش کراین. دواتر وای لێهات کە ئێمە لە هەموو شانۆکاندا جووڵەمان دانا. جارێک لە ئەڤینیای فەڕەنساوە هاتبوون کە بەڕێز حوسێن جەعفەری سەرۆکی ناوەندی هونەرە شانۆییەکان بوو. پێیان وت، ئێوە لە شانۆکاندا سەماشتان هەیە؟ وتی، نا. ئێمە هیچ لە شانۆکانماندا سەمامان نییە. ئەو خەریک بوو بۆ ئەوانی دەگێڕایەوە. ئەم نوێنەرانەی ئەڤینی کە لە فەرەنساوە هاتبوون بۆ تاران، هاتن چەندین کاریان بینی کە من و بەڕێز ڕەجەبپوور و خانم کابولی لە چەند شانۆگەرییەکدا جووڵەمان دانابوو. بڕوا بکەن لە 20 شانۆگەریدا لە دە تا پانزەیدا سەمای تێدا بوو. کە ئەو نوێنەرەی ئەڤینی بە بەڕێز جەعفەری گوت، ئێوە شانۆتان نییە، شانۆگەرییەکانتان هەمووی سەمایە. حوسێن جەعفەری گوتی، ئێ، بەڕاستی سەمایە؟ پێی سەیر بوو کە ئەو گشتە سەمایە لەناو شانۆکاندا هەیە. وای لێهات کە جووڵی ڕێک و سەما لە شانۆکاندا ئیدی جێی خۆی کردەوە. زیان بە پاراستن و پێشکەشکردنیان کەوت. خودی سەماکان زیانیان پێ ناگات. ئێوە ئێستا ئەگەر بچن بۆ کوردستان، بۆ لوڕستان، بۆ گیلان، بۆ مازندەران، بۆ هەر شوێنێکی ئەم وڵاتانە بڕۆی، کاتێک زەماوەند دەکرێ هەڵدەستن هەموویان سەما دەکەن بە سەمای ناوچەیی خۆیان، هیچیش پێیان عەیب نییە و زۆریش جوانە سەماکانیان. بەڵام بە داخەوە ئەمانە هەر ڕۆژ لە دوای ڕۆژ خەریکە لە نێو دەچن. من لە بیرمە لە ساڵی 47 کە ئێمە چووین بۆ کۆکردنەوەی سەما و گۆرانیە ناوچەییەکانی کوردستان، بە داخەوە لە ناوەڕاستی ڕێگە واتە بە چەند ڕۆژێک کە لە سەفەرەکەمان تێپەڕ بووبوو، کامێرەکەمان تێکچوو. ئەو کاتە خوای لێ خۆش بێ بەڕێز سۆهراب شەهید سالس کامێرەمەنی گروپەکە بوو. کامێرەکە تێکچوو و ناچار بووین سەفەرەکە بە نیوە تەواو بەجێ بێڵین. بەڵام هەر لەو نیوە کارەدا کە دەتوانم بڵێم هێشتا نیوەی کوردستانیش نەگەڕابووین، 97 تابلۆ زۆر زۆر جوانمان لە گرتەکاندا ڕیکۆرد کردبوو. واتە دنیایەک لە جووڵەی جوان بوو سەما ناوچەییەکانی کوردستان. ئێستا پێم وا نییە زیاتر لە 20 بۆ 30 هەڵپەرکێ مابێت. کەواتە هێدی هێدی ئەوانەش لەنێو دەچن. ڕێکخراوی فۆلکلۆر بۆ پاراستن و پەرەپێدانی ئەوانە دامەزرابوو. بەداخەوە بە نەمانی ڕێکخراوی فۆلکلۆر پاراستنی ئەوانەش نەما. ئیدی لە سی چل ساڵی ڕابردوودا من پێم وا نییە کەسێک لە سەمایەکی ناوچەیی بەڕاستی ڕەسەن ڤیدیۆی تۆمار کردبێت یان گۆرانییەکی ناوچەیی جوان لە شوێنێک بە شێوەی ڕەسەن ڕێکۆرد کرابێ. گۆرانی ناوچەیی هەیە بە شێوەی بازاری دەخوێنن، بەڵام جیاوازە لەگەڵ ئەوەی کە مرۆڤ لە خودی ناوچەکە لە پیرەمێردێکی 80 ساڵەوە بیستویەتی. ئێمە لە سەفەر بۆ شوشتەر هەمان بوو، پیرەمێردێکی 80 ساڵە تاری دەژەند و گۆرانی دەگوت، کاتێک خەریک بوو دەیخوێند ئەو گرووپەی لەوێ لە تەنیشتی دانیشتبوون هۆن هۆن لەگەڵی دەگریان. بەهەرحاڵ زیانێکی ئاوای بە دواوە بوو. ئیدی شوێنێک بۆ پاراستنی سەما و گۆرانییەکان نەماوە. من پاش ئەوەی لە زانکۆی تاران و زانکۆی سوورە وانەم دەگوتەوە ئیدی نەکرا و ئەوە بەسەرهاتەکەی درێژە کە بۆچی نەکرا. لە کاتی بەڕێز ئەحمەدی نەژاددا ئێستا بە شێوەی تایبەت وانە دەڵێمەوە و شاگردەکانیشم خۆیان دەچن وانە دەڵێنەوە. جووڵە نیشتیمانی و ناوچەیی و سەما ناوچەییەکانیان فێر دەکەین. ئەم هونەرە نیشتیمانییە دەبێ بە زیندوویی بمێنێتەوە. ئێمە تەمەنمان داناوە لەم پێناوەدا کە بتوانین هونەری سەما ناوچەییەکان و هونەری سەمای ئێران بە زیندوویی بهێڵینەوە. ببورن من دڵم پڕ بوو. بە پێچەوانەوە کاتی مەکەن. بیگرن. ئەمە ژیانە ئیدی. ئێمە ژیانمان داناوە لەسەر ئەم کارە. ببورن. ئەمە ژیانە ئیدی. ئێمە ژیانمان داناوە لەسەر ئەم کارە. هەموومان تەمەنمان داناوە لە پێناو ئەم ڕێگایەدا. لە وڵاتێکدا کە سەما تێیدا حەرامە، گوناهە، کوفرە، شتێک کە لە جیهاندا قسەی یەکەم دەکا، ئێمە گوناهکارین. سەما حەرامە. ئەگەر هەموو جیهان بگەڕێن وای دابنێن بە هەموو جیهان سێزەد تابلۆ هەیە، ئێران بە تەنیا 300 تابلۆی هەیە. تاکە وڵاتێک لە جیهاندا کە سەما تێیدا قەدەغەیە لە تەلەفیزۆن و سینەماکەیدا ئێرانە. واتە تاکە وڵاتێک کە ئەو گشتە تابلۆی هەیە. بۆ هەر گوندێک دەچووین توێژینەوەمان دەکرد، ئەم گوند بۆ ئەو گوند تابلۆی جیاواز بوو، ئەم گوند بۆ ئەو گوند. تاکە وڵاتێک سەما تێیدا قەدەغەیە ئێرانە و ئێران بە قەد هەموو گۆی زەوی تابلۆی تێدایە. تا ئێستاش ئاواتم ئەوەیە. کە ڕۆژێک دەرفەتێک بڕەخسێ ئێمە واز لە هەندێ دەمارگرژی بێهودە بهێنین و بزانین کە سەمای ناوچەیی ئەم وڵاتە عیبادەتە. بزانین کە هەر ئێستا لەم 37 ساڵەدا ئەو سەما ناوچەیانەی کە ئێمە ئەوانەمان ڕێکخستبوو، جوانمان کردبوون، شێوازی هونەریمان پێدابوون، هێشتاش کۆڵان بە کۆڵان و لە بەرنامە تایبەتە وەرزشییەکاندا تەنیا ناویان گۆڕدراوە و کراون بە نەریت، یارییە نەریتییەکان. من هیوادارم ڕۆژێک ئەو وشەی یارییە نەریتییەکان گۆڕبەگۆڕ بێت و سەما نیشتیمانی و ناوچەییەکانی ئێران جێی بگرێتەوە و هەموو گەلی ئێران هەرچۆن ئەو سەمایانە لە ناخیانەوە هاتووە و لە ساڵانی ساڵدا ئەم سەما و ئاوازانە وەک ئەو بەردەکانی بن ڕووبارەکان کە هێندە سواون و ساف بوونە تاوەکو ئەو شێوە تایبەتیان لە خۆ گرتووە ئەمانەش لە ناو ڕەگ و بنچینەی ئەم گەل و ئەم وڵاتەدا بکەونە ڕێ. هیندستان کوا تابلۆی هەیە؟ هیندستان هەمووی لەسەر دەستیان کاتاکالیان هەیە. ئێمە لەسەر قاچەکان هێندەمان تابلۆ هەیە لە کوردستان، لە لوڕستان، لە ئازربایجان. ئەوانە ئەو تابلۆیانەن کە لە هیچ کوێی جیهاندا نین. تەنیا هی ئێرانن، چونکە کولتوورێکی هەزارساڵەی هەیە. کەچی لە وڵاتێکی ئاوادا سەما قەدەغەیە قەدەغە. لە تەلەفزیۆن کە ژنان هیچ هەر دەرناکەون، دیسان ساڵانە دێن لەبەردەم باڵەخانەی شانۆی شاردا پیاوەکان دەبینن. لە توربەتجامەوە دێن. هەمووی هەر پیاوانن. ئەڵێی ئەم وڵاتە هەر ژنی تێدا نییە. پیاوان سەما دەکەن، دار لێ دەدەن، ئەرێ هەی یار هەی، چەپی هەڵدەپەڕن، هەر پیاو هەڵدەپەڕن، هەی خانەمیری های های. سێپێیی، لوڕستان، ئازربایجان. هەموو ئەمانە من هەر هەڵدەستمەوە نازانم خراپ دادەنیشمەوە. کەشێکیان دروست کردووە جا دوایش ئێوە هەندێکیان سارسۆر دەکەن. هیچ کوێی جیهان ئاوا نییە کە وڵاتێک ئەوەندە تابلۆی هەبێ و خەڵکەکەی نەتوانن سەما بکەن و بە هەمووانی پیشان بدەن کە ئێمە ئاوا کولتوورێکمان هەیە. بە ئاواتم جارێکی تر بچمەوە سەر شانۆ. من حەز ئەکەم لەسەر تەختەی شانۆ بمرم. ئەوە ئارەزووی منە. ئاواتی من ئەوەیە کە هەر شتێک خوا پێی داوین بەم جەستەی ئێمە، بە جەستەی من، هەر جووڵەیەک دەکا. سەبارەت بە کولتوور و سوننەتمان جگە لەو جووڵانەی کە خۆتان ئەزانن مەبەستم چییە، نواندنی جەستە بۆ بڵاوکردنەوە کێشەیەکی نەبێ لە وڵاتدا. جا من ئاخر چ ئاواتێکم هەبێ بابە گیان؟ کاتێک منداڵی بچووک دەکەوێتە سەر پێ چەپڵەی بۆ لێ دەدەن. نانای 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 ئاوا دەکات. من ئاواتم چی بێ؟ شتێک کە لە ناخی ئێمەدایە، شتێک لە هەموو جەستەماندایە، ئەوە لە ژێنێتیکی ئێمەیە و هەزاران ساڵە لە جەستەماندایە و ئەوە جووڵەیە، جووڵەیە بۆ ژیان، بۆ ستایشکردنی خودا. بۆ ئەوەی باران ببارێ، ڕوەک شین ببێ، تەندروست بین، هەموو جوڵەکانی ستایش و بڕوامەندین. تۆ کاتێک نوێژ دەخوێنی، ربنا آتنا فی الدنیا حسنە، ئەوەش خۆی هەر جوڵەیە. من بێم بڵێم ئەو جوڵەیە ناشرینە؟ هەرگیز ناتوانی بڵێی تۆ جوڵەیەکت ناشرین بوو، مەگەر جوڵەیەک بێ لە ڕووی بڕوا ئاینیەکانی ئێمەوە جوڵەیەکی نەگونجاو بێ. لەوانەیە جوڵەیەک لە کولتوری ئێمەدا زۆر ناشرین بێ، بەڵام لە بەڕازیل دەبینی کەرنەڤاڵی بۆ دروست دەکەن. لەوێ جوڵەی جۆربەجۆر نمایش دەکەن. ئەوە لای ئەوان پیرۆزە. بۆ هیندیەکان لەوانەیە جوڵەی پیرۆز بێ، بەڵام لای ئێمە پیرۆز نییە. جوڵەکانی ئێمە چین؟ سەمای کوردی؟ سەمای بڕوجێردی؟ سەمای ئازەری؟ سەمای بەندەری؟ سەمای گیلانی؟ ئەوانە هیچ نین بەخوا. کە دەچیتە گیلان، تاکە سەمایەک لە جیهان کە لە کاری ڕۆژانەیانەوە سەرچاوە دەگرێ، سەمای گیلانییە. تۆو دەچێنن؟ نەمام دەچێنن؟ درەو دەکەن؟ شەن دەکەن؟ کۆ دەکەنەوە؟ بەستەبەندی دەکەن؟ چەڵتوک پاک دەکەن؟ ئەمە بۆچی گوناخە ئاخر؟ برنج لە سینیدا دڵخۆش دەبێ خاوەنەکەی کاتێک ئاهەنگی خەرمان دەگێڕێ. ئەوە بۆ گوناهە؟ من سەدان تابلۆم کۆکردەوە لە ئێران، دەمویست کتێبەکەم چاپ بکەم. کاتی بەڕێز خاتەمی خەریک بوو چاپ بکرێ. بەڵام دواتر نەکرا و وتیان ڕایگرە، ڕایگرە بۆ دوایی. سەردەمی ئەحمەدی نەژاد هاتن گوتیان ڕایگرە. نەکرا. لە زانکۆی سوورە دەریان کردم. کتێبەکەم ئێستاش لەژێر قەرەوێڵەکەی دایکە گیاندا تەپوتۆزی لێ نیشتووە. سەدان تابلۆم کۆ کردووەتەوە. دەبێ لەگەڵ فیلمەکاندا بیاندەمە دەرەوە بۆ ئەوەی ئەم کولتوورەمان هەر بمێنێت. تاکە کەس کە کۆی کردووەتەوە منم. بەڵام نەکرا. پشت بەخوا دواتر هەر دەکرێ. ئەگەر ئەو خودای لەو سەرەوە هەیە ویستی لەسەر بێ ئەم تابلۆیانە دواتر تۆمار دەکرێن، ڕیکۆرد دەکرێن و هەموو گەلی ئێران تێدەگەن کە کلتوری ئێمە چ کلتورێکی دەوڵەمەندە. والسلام علیکم و رحمە اللە و بەرەکاتو. ئیدی چیت لە من دەوێ؟ من پێم خۆش بوو ئێوە پرسیارتان لێ بکردمایە کە ئایا ئێستاش هەر پێم خۆشە سەما بکەم؟ بەڵێ، ئێستاش حەزەکەم، ئێستاش پێم خۆشە و وزەم ماوە. منیشی تێدایە. این اصلا تمام افتخارش به همینه که من اینو رقصیده همه پوزش به اینه مددی خدا بیامرزتش طفلکو آه برو بریم لەبیرتانە ئەوەمان کەی نمایش کرد؟ ڕێوڕەسمی کرانەوەی تەلاری وەحدەت بوو. ئەوەی گۆرانیەکەی دەوت بەڕێز ئیبراهیمی بوو کە مردووە. چون حکایت میکنن اونو نشون نداد آخه این نایبی فرد بوده داوود بود داوود راست کیه؟ میگه داوود ایدری ما داوود ایدری ما نداشتیم بابا یه سری آدم بود که از شهر داوود بوو داوود. ما تو این کار نیستیم ئەم کارە ئێمەی تێدا نییە. من لە پشتەوە بووم و هوهام دەکێشا. ئەوەی دووەم منم یان دووەمم یان ئەوەی کۆتایی. خورسندی فلان عباس آقا حسین آقا این چقدر اصلا آقا وایسن دمت گرم بابا بذار یه خود نگاه کنیم ببینیم چهار من بغل به اون سر تو بغل آخری منم نه نه انقدر قش میکردن رابطه در زنجیره مثلا این چیزی نه اصلا بعد شد که اومده بودن اینجا یادت اصلا راه نمیدادن بریم توشون هی ما میخواستیم بریم توشون کار کنیم راه نمیدادن چپ چپ بابا جان این فیگورا اصلا مال دوباره نیستش که حالا هر کی اینو برقصه میگه کار دوباره رو داره میکنه در اصل که فیگور فیگور تربت جامه دلیل نمیشه اگه این نه کسی تغییر کنه بلوچیه مثلا این بلوچیه تربت جام بلوچیه. فیگور بلوچستانیه ولی اون فیگور ما خافه نه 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 این حرکت مال خافه نه این هفت ترکیه خب بلوچستانه اینجوری که میکنی میری پایین نه باشه مال بلوچه ئەوە تابلۆی بەلوچییە. یەک، دوو، سێ، چوار، پێنج. بعد این صحنه میچرخیدیم ما گیج میرفتیم که سید شیر تو شیر میشه آره سخت میشه تو هم خودمون میچرخیدیم هم اون میچرخید یک شیر تو شیری میشد که اون سر بعضی جا وقتا اصلا لباسمون میرفت پایین اینا مال دو اینا بچه مثلا دوم سوم بودن که برای من قاطی بود. یا دوم قاطی بودن چرا نه من بودم حمیدم بوده آره بودن بچه های دوم آره حمیدم باید باشه خیلی بچه دوم بودن آره من بودم علی رضا هست موقع داوود هست تو نیستی داوود حیدری رو بعد تو چیز کردم چون اونا متفرقه بودن اصلا دست نخوندن نفر کم داشتیم یه سری این وسط همچنان مددیه آره خدا بیامرزه. خودش تمام نتونست اینو عفش ببینه اونجوری، تمام عفش فکر نمی‌کنم اصلا اینو دیده باشه اصلا صد دفعه رقصیده نه من میدونم این تصویر رو پێم وانیە خۆیان ڤیدیۆی ئەم نمایشەیان بینیبێت. نا نا منیش تا ئێستا ئەم وێنەیەم نەدیوە. سەیرکە، دانە دانە دەکەون. تەنورەکانیان بە لاقیاندا دەئاڵا، دەموت کاکە تەنورەکانتان کۆکەنەوە. بەڵام گوێیان لێ نەدەگرتم، ئەوانەی یەکەمجار زووتر دەکەوتن. یکی یکی رضا بود رضا رکابی گیج گیج آقا ما سری آقا مرد نه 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 ببین که گیر افتادیم چقدر بد افتادیم خیلی بد افتادیم چه میگی من آخه شنیدم اونم بد واساد ابراهیمی هم بالاست نه خدا بیامرزه. ئەوە ئاواتی منە کە بەڕاستی حاڵەتی تاپۆ و قەدەغەبوونی ئەم کارە لەم سەردەمەدا نەمێنێ و من بتوانم هەتا ماوم ئەو ئەرکەم بەجێ بێنم کە بەڕاستی بووەتە حەزی من. کارێک بکەین ناوێکی باش لە خۆمان لە جیهاندا بهێڵینەوە و با جیهان بڵێین کە سەماکانی ئێمە چەند جوانە، چەند ڕێکوپێکە، چەند قسەی تێدایە، چەندە بوونی جوانی تێدایە. ئەوە دوایین ئاواتی منە و جیا لەوە ئاواتێکی دیکەم نییە.